ژیان لە گوندی خۆش و سادەیە. ژیان لە گوندی خۆش و سادەیە، خواردنیان کونجی و جێز و بادەیە، ڕقم لەسە بەوقی ڕووزادەیە، سەمون پڕ خۆمرە و سۆدە و مادەیە. ژینی دەستخۆشە زۆر سافە هەوای، ئەستوورکە بەلۆر خۆشە لە گەرچای، کاردی زۆر خۆشە لە گەرگەن مەکوتای، سبەینان خۆشە فرۆی مەڕەزای. خەلکی بێتەما دڵیان زۆر باشە، خانیان خشت و شەقرە و هەراشە، چاویان نە لە شار نە لە مەعاشە، دوورن لە دەعم و قیڕە و تەناشە. بینەرانی شاشە جوانەکەی منارە تیڤی، ئێمە زۆر سوپاسی خەرچی گوندی بەلەبانی مەتکان دەکەین. ئەو بەڕێزانەش هاوکارمان بوون لە پێشکەشکردنی ئەو بەرنامەیە، لەگەر هەموو بڕگەکان لەگەرمادا بوون.